توانام نەماوە هێزووە توانام نەماوە گوڵم لە دوای سەفەردم هەرچی خواشی هیوام و هەمووی ڕایی لەگەردم ئای لە بەراو چاوەی دەمرم چاوی هەڵۆیە لە بەراو سنگەی دەمرم هەعانە دڵی سەکۆیە خدا بۆ خۆی دەزانێ وارەی لەژێر سێگۆیە داخەوەی جێشتم ئەو گەرماینی وەڕۆیە ئەو سەرزادەی توش هاتم دەیگۆ ناو مێرۆیە ماڵمان لە ئازادیە و مالی دم بەشتاونۆیە پێم بدام دژ ئامانزم ماڵمان لای ماڵینگۆیە و دڵی قەتل نەدیوە مەمنت لە عنامۆیە هەزار سوندی بۆ خواردم دەیگۆ هیچتام لە تۆیە ئەم دەزانی پەیمانی هەپرەدانە و درۆیە بۆسرەتی مەفەراری سەر بەرزە وەک هەڵۆیە بەخۆشی ئەمەلاوی ئەو گەحەیە بۆ تۆیە گۆرانی مەفەرانی زۆری شایی بەخۆیە دلۆڤانە و های دەوێ بەو شێخەی ماوەڵۆیە شەڕی پێشمەرگە و پاکەی والێن لە داڵە هۆیە شەڕی پێشمەرگە و پەکەی حالێن لە داڵە هۆیە سەرۆک مەسعود بارزانی هیوامان هەر بە تۆیە ئەی هێز و توانام نەماوە گوڵم لە دوای سەفەر هەرچی خۆشی هیوام بوو هەمووی ڕۆیی لەگەرد ئەو جارەکە منەبی تۆم بەرز دەکەی سرد تۆ بڵێنت پێمدا بوو داد نابوو وعد و شرد لە من زیاتر هیچ کەسێ تۆ نەکەی بە هاوسرد ئەی بۆ من تۆ نابینم ئێستا لە دەور و بەرد دڵخۆش بیگەردن ئازا قەت نەبینم کەس سرد دڵ نیابەن لە مەحشەر خۆم دەبم بە سێبرد بۆ عەمە بۆ عەمە بۆ عەمە لاویشە هەر ئەمنم برادرد دۆسرەتی مافەرادی دۆسرەتی مافەرادی کە وجدانێم لە بەرد ڕەبی تەمە درێژبی بە خۆت و بە هاوسرد ئامان هەیەر چەند زاری دەیبینم ماشەڵا لەو مەنزەڕەی قەدی شوشوباری کە باریکە وەک بەستەڕەی دەڵی سێ و هەنارە ئەوسی بوومەم کە تەڕەی ئەی فەلۆ بەژنێ باریک بیدەن مەوژێژوو لە ڕێی دەست هەڵناگرم بە باڵەت باڵێم دەن بە پێمەڕەی شادی کاکردیە سڵاو لەو دڵە تەڕەی بە شادی مامە هەردی سڵاو لەو دڵە تەڕەی سەرۆک فەرمانی کردووە ڕادەگریتن ئەو شەڕەی هەی بەژن باڵەت هێزانە عشقی باڵی ئەو دادم با دەزانێت تاماوم لە ڕێگای ئەو لا نادەم هەتا ماوم مەشقیە و بۆ من بۆتە وستادم شەوانە لە دووریە و من وێڵی وەستی بادەم وێڵ و مەستی بادەم کەوتومە لە سەرزادەم مەستێشی بێئیفادەم هەتا ماوم لەو ڕێزکە و ڕێگەی ژینم لا نادەم بۆ سەیدا ئامانزە بۆ سەیدا ئامانزە جێگرە ئەو دادەدادەم بۆ مامە کۆسرەتی بۆ مامە کۆسرەتی من چووکەی ئەو ئەولادم دەڵێ ماڵ و مناڵم بە هەموو دنیا نادەم ئای لەوای دەردەکەم زێنێ مامزی دێشتی بتوێنێ هەر دەڵێ کوڕ منداڵە سێوان خافڵێنێ بۆ ماچەکەت هەرزانە مامە لەو دەسرەوشێنێ خوددا بۆ خۆی دەزانێ باشەمان لە ژێرا زولفی ڕادەوەشێنێ بە هەرزانی بیفرۆشی شاری هەولێرێ دێنێ خوددایە بۆ خۆی دەزانێ بە هەرزانی بیفرۆشی شاری هەولێرێ دێنێ کۆسرەتی مەفەرادی ئەو یادگاریان دەمێنێ بەخۆشی ئەمەلاوی بەندە بەندە پێک دێنێ گۆرانی مەفەرادی ئەو عەلیەم بۆ مێنێ شادی ئەمەلاوی هەر بە یادی شەهێنێ شەهێن خانی خۆش دەوێ وایە بەبوو چی بێنێ شادی کاک هەردیە زۆرم تێوانەمێنێ سەرۆک فەرمانی کردیە ئەو شەڕەی دەوەستێنێ وایە سەرۆک بارزانی بۆ کوردستان بمێنێ ئەی وەختە دڵم دەربێنم لێم نابی حاڵی هەردەم شەکراوم خستە ژینت بۆ من هەرتاڵی هەردەم منتێک بە من دەڵێ دەبێ لاقیتە بەردەم مەتێک بە من دەڵێ دەبێ لاقیتە بەردەم مارومی بەنگۆ دەڵێ وەک ناوێکی نێو سەردەم لەسەر ڕەوانی خۆشم بەسەر منزاڵی هەردەم ناوێرم بچمە شوێنێ وێڵی هەواڵی هەردەم لێم بپرسیسیم کردووە دەم بە سوئالی هەردەم لێم مەپرسە پرسیارێک خاوەن زەماڵی هەردەم بچمە هەر شوێنێ تۆم لە خەیاڵی هەردەم یار دەسێتە دەوامی وام لە بەرماڵی هەردەم یار دەسە هەر شوێنێ وام لە بەرماڵی هەردەم دلۆڤانی مافەرا دۆستی زەماڵی هەردەم
وەکاکە شەمیران لای من هەڤاڵی هەردەم ئەوەی تۆی خۆش نەوێ دەبێت توندی تێ هەردەم پێشکەشی یاخی دەکەم بەند و بەستەی بە فەردەم پێشکەشی یاخی دەکەم بەند و بەستەی بە فەردەم هەتا ماوەم من چووکەی ئەو هونەرمەندە مەردەم تا ماوەم من چووکەی ئەو هونەرمەندە مەرد ئەی وەکێ من مامەندینیم دووسێ ئاوازان هەردەم ئەی بەڕێ باستیان ناسم من کەینێ عەشقی پەردەم ئەستەغفیرڵڵا هەی لەگەڵ سەید ئامازم با یەک دوو بەندان هەردەم بچێ هەر شوێنێ تۆم لە خەیاڵی هەردەم یار دەسێتە دەوامی وام لە بەرماڵی هەردەم ئیدی لە من مەپرسە بۆوە زەنجاڵی هەردەم ئیدی لە من مەپرسە بۆوە زەنجاڵی هەردەم سەر شێواوت کردومە سەر شێواوت کردومە وەک نوشتە و فاڵی هەردەم بێتۆ دڵ و دەروونیش لە خاڵی خۆشی هەردەم مەلاش بزانێ سۆ من بۆ نمە حەڵاڵی هەردەم ئەی مەلاش بزانێ سۆنم بۆ من حەڵاڵی هەردەم ئەی کۆسرەتی مام فەرهادی خاوەن ماڵ و مناڵی هەردەم ئەی کۆسرەتی مام فەرهادی چووکەی ئەولاوە مەردەم ئەوەی کەیفی پێ نییە بە شاپانی تێ هەردەم بە شاپانی تێ هەردەم ئایدەم کوژر نەفسوتێن جوانی نەشمیلم خوا دەکا پێم ڕازی بێ با هەموو شتێک قایلم دڵدارم خۆشەویستم لە دەستی تۆ زەلیلم بەدڵ و گیان خۆشم نەوێی وا مەکەم بە قابیلم خوا دەکات تۆ بۆ من بیلا هەموو شتێک تەکمیلم لە تاویش خوزوانی تۆ پیریان بەرەو پیلم ژیان بێ تۆ زیندانە تێیدا سیر و دیلم لە زیندانی تەنهایە واز دەکەم قاتیلم لە زیندانی تەنهایە واز دەکەم قاتیلم لەگەڵ سوورە معرومیم لا هەموو شتێک تەکمیلم ئیبراهیم حاجی عەتەم واز دەکەی ڕەزیلم شادی کاک هەردیە دانیشتم بە قابیلم دەڵێ شەڕانە وەستی سبەینێ لە قەندیلم هەیەی ئیلاهیە تاکەی من وەهمات و عەزینم هەتاکەی لە تەنهایی بگاتە کۆتاژینم بۆ ئەو کەسەی ژیانمە مانەوەی هەلە ژینم ژیانم بەرەو نەمان سێ هەر نەتوانم بیبی هەی لە چاوەڕوانی ئەودا بۆڵتر وە ببینم وێنە چوومە مستەشفا هەتا دکتۆر ببینم وتی سارە لای من یاد چی بکەم ڕۆڵەی شیرینم وتی سارە لای یارە منی شاد پێکەنینم وتم ئەو یارە دەڵێی کەوا شێواندی ژینم سەڵسەڵاو لە حەمەلاو بەغەمباری نەمبینم بۆ مامە گۆران دەڵێم برای مات و عەزینم سەڵاو لە مامە عەلی نەکولێنیەوە برینم بۆ ئیسرا کابینەوە ئەی منتەک تەسویرم دەکا من دەیبینم دووربینم بۆ ئیسلامیرانە بۆ ئیسلامیرانە سڵاو لە دۆستی شیرینم هەتا ماوەم لە دنیا بە عەزینی نەیبینم لەگەڵ سەید ئامازم وەک کەناریەکم ئەو شەو بەدەوە دەستریچینم سەید بە قوربان دەبم وا هەز نەکەی کەمینم وا هەز نەکەی داماوم وا هەز نەکەی خەمگینم لەگەڵ تۆ گەردانیشم دڵخۆشی خۆم دەبینم هەی بۆ عەمەی عازیشە بانەیە پێکەنینم سڵاو لە براشت دەکەم هەتا لە سەر زەمینم ئاغا لە زەیتوبم ژنی دووەم دەینم ژنی دووەم دەینم ئای جێم کەوە جێم کەوە لە بنێ بەڕێ سۆر دەزانم عەرامە شەیتانە لێم ناگەڕێ کوڵمت گوڵمی شەش بەڕێ کەلەم لە دەورە دگەڕێ ڕۆم تەیرێکی تیژماڵ لە دەوری بەعڵات گەڕێ خوددا بۆ خۆی دەزانێ غەریبم ناکەم شەڕێ جێم کەوە کچێ جێم کەوە لە بنێ بەڕێ سۆر دەزانم عەرامە شەیتانە لێم ناگەڕێ داکت بە قوربانم بی بابت لە دەورەم گەڕێ بۆ ماڵێ مە فەراری پایەدار بێ خوایە بۆ ماڵێ مە فەراری گۆرانی بۆنگۆی دەرێ بەبی ئەو کەسە شوێر بێ ئەگەر بەنگۆ دەوەڕێ هەشتا و دوو ئامۆزانە و هەر هەمووی دەستە شەڕێ هەی دەمەوە لێوە دێن جوانن هێشینن وەک شەکرن بڕواوکە باب و مامت خدرن یان بەکردن معرومیان هەتا ماون لەبەر باڵە دەمرن سڵاو لە ئاغای مامەندی بەو پەنجانە دەسڕن
هەڵمەتی منتق لەوێ تەسویری من دەگرن هەی ئامانج و سوورەیم شەو بەخوای دەڵێ عەشرن ئامانج و سوورەیم شەو بەخوا دەڵێ عەشرن بۆ مامە هاوڕێیە باڕەخنم لێ نەگرن کاکە بیکە دووژن زیاتر نازت دەگرن زیاتر نازت دەگرن عشێت شەیدە جوانی تۆم شەو و ڕۆژ لە مەیخانم بۆ سیناکەی ساڕێژی ئەو هەموو غەم و ژانم حەز دەکەم لە بێتۆی من غەریب و بێلانم وەکو مەزنونی شەیدا ئاوارێ ئەژیسانم سیم لێ دەکەی هەسە بۆ توشێت و دێوانم وام لە دەوری شەمی ڕوت دەس و ڕێمە پەروانم بێوەفایت لێمەکە تاقانم بۆچی دوورم لێ دەگری لە تۆ وایە بێگانم لە خۆڕە بەختم نییە دیری دەستی زەمانم ئاکەی دەندەی عەزابی ئەو دڵە بێتاوانم ئەخر بۆ ڕۆحمێ ناکەی ئەو عاڵە پەرێشانم لە دووری باڵای تۆیە ئەو شین و ئەو گریانم دەم کوژی دەم سووتێنی شەیدای ئەو چاوە زوانم بۆ چاوی تیرهاژت هەموو دەمێ نیشانم بۆ خۆت بکەت بیماری ئەو دەردە بێ دەرمانم بۆسرەمە فەرهادی مەمنونی ئەو گۆرانم بچووکی عەمەلاوی هەتا لەو کوردستانم لەگەڵ سوورە مەحرومیم لێک دەدەمە و بەندانم کاکاوڕێ لێرەیە سوکەیە و گەنجە زوانم بۆ خاڵە هاوڕێە سوکەیە و گەنجە زوانم هەیدەوەی دەردم سورمەیە ماڵیان زیرانیمەیە بەژنی ئەوەندە زوانە وەک دارەبی بەربەیە خوا دەزانێ زوانی وەک تۆکەی لێرە هەیە دەستمە بەردەم مەکتەبی دەبینم ئەو تۆحفەیە بەڵامی یارم عیبدارە دلی هەمووی لەنگەیە منتق تەسویرمان دەکا تەسویرەکەی تۆحفەیە بۆ مامە هاوڕێیە برا گەورەی بەندەیە سەساو لە مام هادی بۆ شەویستی ئێمەیە کاکە بیکە نەدوژن حەفلەتەن عایدیمە حفلەتەن عایدیمەیە ئای لادە پەرچەمی ڕەشت عیبەیە و ڕۆگەریتنا ئای بابا دنیا قیمەتمرێدنا گەر ڕۆژێکن لێ دیارە بیست و دوانم لێوەنا ئای هەی بە قوربانت بێ سەخز و سابلاغ و سنا هەزار شیژۆی لێری کەس نەڵێ بێوەژنا چاوی پڕکردون دەکرد ئۆڵی پڕ لە بازنا خاڵی گەردەنی جوانە هوردە دڵی هەرزنا لە تاوتۆ پەڕی دڵم دەس و تێوەک تووتنا بەخۆشی کۆسرەتیا زۆر نەمێژە لێبوونا شادی کاکاوڕێیە برای هەزیزی منە چاوەکانی ماز دەکەم باشەک بەنسی دوژمنە هەریادی کاکەردی سێبکە برازای منە بۆ هەریادی هەردیە باشەک بەنسی دوژمنە شادی عەمەلاوی پێچۆنا وتنە دووبارە لە بۆ سوورەی دەڵی پۆڵە واسنە دەڵێ پیاوی دوژنە لای مەزەرجی کونکونە گەر کۆسرەت ژنێوێنی عەفلەکەی عایدی منە عەفلەکەی عایدی منە هەیدەوای دەردم مەلەکە شیرنە دەڵێ کاڵەکە بە قوربانی باڵت بێ ئیسلام لەگەڵ زوولەکە راسی کوردی لە بەردان شەوقی دێنێ پولەکە هەزاری وەکو بەندە ئەو بەژنی بیری دەکا بۆ مامە حەمەیە دەخدا لەم نینەکە سەد سەڵە لە مەسەیدی بەندی زوان زور دەکا ئەوەی مەسەیدی نەوێ بە عەشا لەم نیش بکە ئاغای مامەندی لێدا بەو پەنجانە گرجیکە منتکۆ کەس لەو بەر تەسویری ئێمە دەکا ئەوەی منتشی نەوێ ئاشا لە بەندەی دەکا بەندە بەندێشی دەڵێ گەر دەوڵەت ئەعدامیکە جێ بگرنە ئای مەحرومی بەند و چۆن عەرز دەکا بۆ مامە حەمەیە دە خودا لەم نینەکە مام کۆسرەتی فەرهادی مەردە وەکو ئاسایش و وەکو پێشمەرگەی فەکە گۆرانی ما فەرهادی دە خودا لەم نینەکە بۆ عەلی ما فەرهادی مەردە ڕەزەیەکە بۆ کاروانی مەتەڕ هیچ کەسێ قوتەر ناکە ئەمەش بۆ مام حەمەی ئەمەش بۆ مام حەمەی دە خودا لەم نینەکە ناوێری بکاتە دوو تووشی مشکی لەو دەکا ناوێری بکاتە تووشی ئۆ بنی مۆزعیە هەستا دەی ئەوە مشکلێ پەیدا کردەوە ئای لەوای دەردم خانزادەم دڵ تۆ شادەم گرتم دووجارم باس کرد هاواری دەکرد دادا ئەگەر ئەو کچە شیرینە ئەونی لە تەو فەرادا تازە تا ڕۆژێ دەمرم ئەو چاو جوانم لە یادا بەنینە چاول مەستم بەبێ شەراب و بادەم نەترسێم لە یەکماکەن دنیایەکی فەسادا ئەو دنیایە پڕە بووە لە خەڵکی حەرامزادا گۆرانی مە فەرادی کەسشان لە شانی نادا شانی کاک کۆسرەتیا بەرزن بە خانەوادا چون عەمەلا و لێرەیە دەبێ بیدەم ئیفادا
کاک هەردی لێرێ و سەروەرم کاک هەریادا خۆشناوەکان بەتایبەت بەسی سەید کاک عیمادا لەگەڵ سوورە مەعروومین هیچ کەسێ خۆی لێ نادا دووبارە لە بۆ سوورەی بەندە بە شادی شادا تۆ خۆسرەتی ناناسی بەرزن بە خەعنەوادا ئاسایشی پاڵیە و هیچ کەسێ خۆی لێ نادا هەیەرسیەک دەبێ بابێ با نەبینم دووری ئەو ئاوارەش بم ئاسایە دوور نەبم لە سنووریە و هەرچەندە ئەو خۆی ئەسکا منم سەبووریە و ئەو پەڕی ئازادیە زیندامم لە ژووریە و هەموو کاتێ دانیشم هەموو کاتێ دانیشم لە ڕووی ڕووری بووری ئەو هەناسەم پاک دەکاتەوە بۆنی هەتروم خووری ئەو شاری گشتن یادێنێ قسەی دەم و جووری ئەو بی ئەوێ یانەی ئەوێ ئەم منم مەجبوری ئەو ئیشەڵڵا لە دنیای کەش دەگەمە حزوری ئەو کۆسرەتی مەپەرات ئەم منم مەبسووری ئەو تاماوە دەیناسم پەسەندە سنووری ئەو پەسەندە سنووری سەزوان لاتمە خوارێ قەول و قەرارم وابوو گەر بچمە خزمە دیارێ لەسەر قەول و قەراران سات ساری هێوارێ هێواش تۆ چوومە خوارێ داعشی دیار بوو لە مارێ پاشە و پاشکشامەوە زاکتم با بمێنێ زارێ ئەو وەختەم مەناڵگرتون تا دەگەم من بەهارێ بۆ سوورە معروومی سەفتی کە لە نەوارێ پێم وا چوویتە تایب چوویتە سەر کەلێوارێ نعلە لامازیاخی نەشەیاتۆتە خوارێ هەی باڵە بەرزەی چەند جوانە دەردت لە من شەوکەتە ئەوەیە تۆینەوێ هەتا ماوە نیکبەتە دەزانم ئامەزیاخی لە هەولێر بەڕەقبەتە لە سەیمان و دهۆچێ لای منیش بە قیمەتە ئەوەی ئامانزینەوێ لای من کەی نسیبەتە بۆ مامە ئامانزی لای تیسی کەلیمەتە جغارەکەم لێ بردی و پاکەت بایف پێسەدە سەید جاوەک بارەکە ئای بە پێش دەرچیان لاتم دانیشتبووە و چاو مەستا سەڵاوم لێ دەکرد فەورەن لەبارم مەستا قسەی وای لەگەڵ کردم ئەوەی ڕقم لێ ئەستا لێم بەرچەشە خەنجەرێ گوندەتی و ڕاوەستا بە شادی کاکەمیری زۆر لەکرد خۆشەویستە ئەدی ژیرە لە شێە دەیڵم گۆرانی و بەستا بۆ سوورە مەحرومی پایەدار بخوایە سەر بەرزیتم مەبەستا ئەمە سوورەم خۆش دەوێ زۆر لەکرم خۆشەویستە قوربانت بم خۆسرەجان دەیڵم گۆرانی و بەستا ئاسایشی پارتیە سەر بەرزیتم مەبەستا تا بە هەولێر مارەگە غازریشی لە بەردەستا غازریشی لە بەردەستا بزی فەرماندا ئای لاشیمە مەحمەدی تعدێ تایە مەلازعەمی ئەوکسەل دێتە سەرزادەی پیاو دەترسێ لە سەعەمی نێرگە زڕیعانە و شەو بۆ ڕاستم پێ بڵێ زاگەر قەولم پێڵە لەم بەخۆم لەمە غولەعەمی شادی کا کۆسرەتی هەر لەم پشت و پەنامی کۆسرەتی من فەرادی چاومە بە بەردەوامی دووبارە بۆ کۆسرەتی لا بۆ خۆداغامی ئێستا چۆتە غازری کە تەوێن دەردەوامی لەوێن دەردەوامی هەی دەردت لە ماڵم پەرێ سەرێکت بێنا دەرێ وەمزانی خلاصیە نەمزانی سەید دەرێ بە سەید شتەک برێ ئەمن پێی دەڵێم بەرێ ئەمن پێی دەڵێم بەرێ ساو لە مامە کۆسرەت هەڵنایە لە سەنگەرێ ساو لە مامە کۆسرەت هەڵنایە لە سەنگەرێ فەرمان دەیە فەرماندان لە نێو گشت عەسکەرێ بۆ میر محەممەدی کوڕی کاکە محەممەدیە مام کۆسەر دێکە وێ بگرە ئەرێ وەڵا لەبە قادری میری لێ گەڕێ ئامان کاکە میرانی گوڵ کوڕی مافەرادی